یعنی وتومانە جاش و باش لە یەکتری جاکەنەوە کە ئەڵین جاش و باش خێرە کاک جوانڕۆ خاننشینی پێشمەرگا 130,000 کەس لە هەرێمی کوردستان لە جوندی و تاک و لیوا باشە بە ناوی پێشمەرگەی دێرینەوە لە هەرێمی کوردستان موچەوەرەگرێ. من پرسیارەکەم لە حکومەتی هەرێمی کوردستان پێش ڕاپەڕین 130,000 کەس لە هەرێمی کوردستان 130,000 کەس لە شاخەکانی هەرێمی کوردستان پێشمەرگە بۆ ئێستا خەڵک بە ناوی موچەی خاننشینی پێشمەرگە بۆ نمونە موچەوەرەگرێ کە ئەڵێن جاش و باش لە یەکتری جاکەنەوە بە هەزارها خەڵکی جاش لەگەڵ ڕێزما خزاندویانەتە ناو پێشمەرگەی دێرین و قایمە و لیستی موچەی پێشمەرگەی خاننشینوانە. کاتێک کە ئەمانە بەتایبەتی پارتی و یەکێتی لە دوای ڕاپەڕین بە هەزارها خەڵکیان خاننشین کرد و موچەخۆر کرد لەبەر خاتری دەنگدان و لەبەر خاتری کۆکردنەوەی دەنگ و وەلا بۆ خۆیان ڕاستی ئەوە نەتیجەکەیەتی. من خەڵکت بۆیێنم باشە، خەڵکت بۆیێنم لە ئەنفالا بەشداری کردووە، باشە بەشداری وەکو تاوانبار لە ئەنفال بەشداری کردووە، ناوی لە قایمە و لە لیستەکان هەیە، باشە ئامر مەفرەزە بووە، ئامر سرێ بووە، مستەشار بووە، ئێستا خاننشینی سەربازی وەرەگرێ لەسەر میلاکی وەزارەتی پێشمەرگە لەگەڵ ئەو پێشمەرگەی کە پێشمەرگەی دانەبراوە کەم ئەندام بووە، باشە تا ڕاپەڕینەکە نەگەڕاوە تۆ هەرێمی کوردستان ئاوارە بوو، پێشمەرگە بوو، دەربەدەر بووە بۆ نمونە لەگەڵ ئەمەی لە یەک لیستان، باشە لە یەک قایمان بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان تاکو ئێستر نەیتوانیوە لە چاکسازی. کاتی خۆشی ئەمە لە پەرلەمانی کوردستان باسمان کردووە، من بە بەڕێزان سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەتم وتووە وتوومە لە لیستی خاننشینی پێشمەرگە، باشە ئامر مەفرەزە، جاش، ئامر سرێ، مستەشاری تیایە بۆ نمونە بە ناوی خاننشینی پێشمەرگە و موچەوەرەگرن. لە لیستی شەهیدانی سەنگەر بۆ نمونە خەڵکی تیایە خیانەتی نیشتیمانی کردووە بە شەهیدی سەنگەر هەژمار کراوە بەداخۆ ئێستا تاکو ئێستا ئێوە نەتانتوانیوە لەو دوو لیستە، لەو دوو قایمەی شەهیدانیش و پێشمەرگە چاکسازی و پاکسازی بکەن.